دیمەنی شۆفڵ و کچە بچکۆلەکەی نێوی بە جلی خۆڵین و ڕەنگی هەڵبزرکاو و سەربازەکانی دەوروبەری دەمان باتەوە بۆ ساڵی 1988 کە بە هەزاران ژن و منداڵی کورد لەلایەن بەعسەوە زیندە بەچاڵ کران. کەسوکاری ئەنفالکراوەکان بە بینینی نمایشەکە ڤیلیان دەڕواتەوە بۆ ڕۆژانی ئەنفال و ناخیان گردەگرێت. ئەگە ئەمە تەنها جیلی نەوەی نوێ کە بزانە دەسەڵاتی حزبی بەعس حزبێکی دڕندە بوو، حزبێک و کە تەواوی وجدانی دەستدا بوو، چی هێنا بەسەرگەلی کورداوە ئێمە چۆن ئەنفالکران و چیمان بەرزان. ئەو مناڵە نمونەیەکێکە لەوانەی بە سەدان و هەزاران و منالمان بێتاوان لە دیهاتەکانمان ڕەوانەی خواروی عێراقراو لە بەیابانەکانی عرعرا لەنێو تەپ و تۆز و لمخۆڵا زیندە بەچاڵکران. دیمەنی شۆفڵ و ئۆتۆمبیلە سەربازیەکان بۆ نەوەی نوێ تازەن و هیچ یادەوەریەکیان لەگەڵیان نییە، بەڵام ئەوانەی دەسەڵاتی بەعسیان بینیوە بۆ هەمیشە ڕۆژانی بەعس لە یادەوەریاندا دەمێنێتەوە و ناسڕێتەوە. ئێمە ئەم یادە کردوومانتەوە بۆ گەنجی داهاتوو، بۆ مناڵی داهاتوو کردمانە. کە مناڵی داهاتوومان ئەنفالی دەبینێتێت، کە سوکارمان زۆرە، ئەوانەی کە ئەنفال کراون کە سوکاری ئەم خەڵکەی هەمووی لاموجیمی نییە لە بادینانەوە بگرە هەتاک و گەرمیان ئەنفالە. بۆ یەوامان کردووە، ئەم نمایشەمان کردووە، گەنجی ئەم سەردەما، گەنجی ئەم وەختە لە بیری نەچێ لە مێشکیا بمێنێ کە ئەنفال کراوە حزبی بەعس ڕژێمێکی دیکتاتۆرە کە ئەمەی بەسەر کوردایێنە. هەموو ساڵێک لەگەڵ نزیکبوونەوە لە ڕۆژی چواردەی چوار خەمباڵ بەسەر ئەو ناوچانەدا دەکێشێت کە بەر شاڵاوی ئەنفال کەوتوونی بە هەزاران کەسیان لە جینۆساید کراوە. ئەگەر کوردێک شعور و شەرەف لە گیانە بێ منەوەکەی لە زگدایکا بێ ئەمەی لەبیر ناچی. ئەوێ خۆمان یەکبر بووین، یەک دەست بووین، یەک دەنگ بووین، یەک ڕنگ بووین. دەسەڵاتی بەعز بنە و بارگەی پێچایەوە و عێراقی جێهێشت، بەڵام گۆڕە بە کۆمەڵەکان و کوشت و بڕی کوردەکان تاوانێک نوو بۆ هەمیشە لە مێژوودا یەخەی ئەو ڕژێمە بەرنادەن. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمریکا، گەرمیان.